بەڵام سەرەتا با بە کورتی پێتان بڵێم بۆچی هۆڵەندە لێرەیە لە هەرێمی کوردستان و چکارێک ئێمە ئەنجام دەدەین و بۆچی ئێمە لە کشتوکاڵی لە بواری کشتوکاڵیدا چالاکین. هۆڵەندە لە دوای ئەمریکا دووەم گەورەترین بەرەمهێنەری بەڕووبوومە کشتوکاڵیەکانە لە جیهان، 65 میلیارد یۆرۆ ساڵانە بەڕووبوومی کشتوکاڵی هەناردە دەکەین، کە دەڵێن کشتوکاڵی دەبێت لەوە بکەنەوە کە گۆڵ بابەتی لەبەنیات و شیرمنی و هەروەها بەڕووبوم و میوە و شتەکانی دیکە. ئەمە بەڕاستی ژمارەیەکی گەورەیە بۆ وڵاتێکی بچووکێک و هۆڵەندە، و ئەگە تۆ ئێمە بەراوردکەی لەگەڵ کوردستان، ئێمە وەکو کوردستان لە ڕووی ڕووبەرەوە وەکو یەکین. بەڵام حساب کە ئەمریکا بەو گەورەیە، ئێمە هۆڵەندە بۆ بچووکیە کەچی لەسەر ئاسی جیهان دووەمین، بەڕاستی ژمارەیەکی زۆر گەورەیە. باشە، چی بوو کە ئێمە وامان لێهات هۆڵەندە کە ببێتە دووەم گەورەترین بەرهەمهێنەری بەڕووبوومی کشتوکاڵی لە جیهان؟ ئێمە بە دوای تموحدا بووین، ئێمە حەزمان دەکرد کار بکەین لەسەر بەرەو پێشبردن، لەسەر داهێنانی تەکنۆلۆژی تایبەت بە کشتوکاڵی. بە واتایەکی دیکە دەتوانم بڵێم کە ئێمە وەکو هۆڵەندە ئەو بەرهەمەی کە دەکەین کە لە گوڵ و گوڵزار و هەروەها بەڕووبوومە کشتوکاڵیەکان جگە لە بابەتی شیر و پەنیر و ئەوانە، ئەمە هاوکاتە ئەو بەڕووبوومە، ئەو بەرهەمهێنانە لەگەڵ خواستمان و لێکۆڵینەوەی بەردەوامان بۆ داهێنان و تموحمان. ئەو زانیارییەی کە ئێمە هەمان لەو چوارچێوەیەدا ئێمە حەزەکەن لەگەڵ ئێوە هەرێمی کوردستان هاوبەشی بکەین، بۆیە ئێمە لێرەین تاوەکو ئەو کارە ئەنجام بدەین، تاوەکو ئەم لێکتێگەیشتنە بۆ دروستکردنی گرین هاوس و یانە کشتوکاڵیەکان لەگەڵ هەرێمی کوردستان واژۆ بکەین. بەو جۆرە ئێوە کشتوکاڵیتان باشتر دەبێت، خۆشتر دەبێت، هەرزاتر دەبێت و فراوانتر دەبێت. ئێستا ئێوە لە وڵاتانی دەوروبەر زۆر لە بەڕووبوومە کشتوکاڵیەکان هاوردە دەکەن، بەڵام ئەگەر ئێوە بە پارەی خۆتان و بەرهێنان بکەن و لە داهێنان و توانای خۆتان و بەرهێنان بکەن لەو بوارەی کە ئێمە هاتوونەتە کاری تێدا بکەین، ئەو کاتە پێویستان بە دەرەوە نابێت و نرخەکەش باشتر دەبێت بۆتان. بۆیە سەقامگیری لە خۆراک لەسەر سفرە و خوانی خەڵک، ئەمە یەکێکە لە فاکتەرە گرنگەکان بۆ سەقامگیری لە ئابووری وڵات. ئێمە بە دیاریکراوی تەماشای ئەو بوارە دەکەین تاوەکو پەرەی پێ بدەن، و کە دەبینین هەرێمی کوردستان کە تەماشا دەکەن لە نزیکەوە، دەزانین کە توانایەکی زۆر لێرە هەیە کە شاراوە پێویست بکە لێرە ئەمە بەکار بێنین. بۆیە هۆڵەندە لە هەرێمی کوردستان لێرە مەبەستمانە لە بواری کشتوکاڵی کار بکەین. و بۆچی ئێستا ئێوە وەکو کورد، وەکو هەرێمی کوردستان دەبێت ئێوە وەبەرهێنان بکەن لە کەرتوو کشتوکاڵی؟ چونکە دەبێت یەکێک لە بابەت سەرەکیەکان تا وەکو تۆ بەرهەمی نەتەوەی زیاتر بێت، دەبێت سەرچاوەکانی داهاتت فرەڕەنگ بکەیت. ئەمە من لەگەڵ گەورە پرپرسانی هەرێمی کوردستان قسم کردووە، کۆبوونەوەمان کردووە، هەموویان داوایان کردووە لە هۆڵەندا و داوایان کردووە وتیانە وەرن لە کوردستان کار بکەن، و ئێمە خۆشحاڵین بەوەی کە لێرین و کار دەکەین. بۆیە ئێستا هۆڵەندا پابەندە، ملتەزمە بەوەی کە ئەو بەڵێنەی خۆی کە بە هەرێمی کوردستانی داوە لێرە جێبەجێ بکات. و بۆ ئەوە ئەو کارە ئێمە مەبەستمانە کە سەقامگیری ئابووری لە بوارە جیاجیاکانی هەرێمی کوردستان کار بکەین. بۆیە ئێستا من لێرە و هاوڕێکانم و هەمومان ئێمە کار دەکەن لەگەڵ ئێوەی ڕێزدار وەزیری کشتوکاڵی و هەروەها ئێوەی بەڕێزیش و هەروەها کەرتی تایبەت و لەگەڵ دەستەی وەبەرهێنان و بە سەرۆکایەتی مەسروب بەرزانی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان کە سەردانی هۆڵەندایان کرد، بێگومان لەگەڵ ئەو هەموو بارودۆخەی کۆرۆنا کە بڵاو بووتەوە سەرۆکوەزیرانتان بڕیاریدا کە سەردانی هۆڵەندا بکات بۆ وەبەرهێنانی زیاتر لە
بەرامی کوشتوکاڵی و ئێستاش لێرن ئێوە ڕێزدار و هەروەها هەردوو سەرۆکوەزیران هەرێمی کوردستان و هەروەها هۆڵەندا هەردووکیان قسەیان کرد لەسەر و بەرهێنان لە کوشتوکاڵی. کوشتوکاڵی بە جۆرێکە هەم بە سوودی هۆڵەندا بێت هەم بە سوودی کوردستان بێت و ئێستا بۆ یەکەم جار بە ئەنجامێکی کۆنگریتی گەیشتی. زۆر زۆر سپاس. ئێستا ئێمە ئەمڕۆ لێرێن بۆ واژۆکردنی ئەو ڕێکەوتنە. بەڵام بەر لەوە من حەز دەکەم بەڕێز بێگە تەلەبانی بانگێشت بکەم تاکو قسە بکە وەزیری کشتوکاڵ لەسەر بابەتە. زۆر زۆر سپاس خانمان و ڕێزداران.